منداڵە جوانەکان سەیری چیرۆکی ئەمڕۆم بکەن. گەر ناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی ئەی دۆزمەوە ئەو ڕێگایەی ونم کردووە بەڵێ دەیدۆزمەوە. خەونەکانم لە ڕاستی ژین دیتووە ئەوەی کردم کۆڵنەدان بوو بۆ یاسەکەوتن بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتن هەرچەندە ڕێگاکان پڕ کۆسپ و تاڵ بێ ئەی بڕێم هاوڕێیە ئەگەر بێڵم لەگەڵ بێ ئەوەی منم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە دەرفەتایە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە نەتناسیون منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی لە تەنگانەدا بێڵ دەرکەوە یارمەتیمدا دوور ماکەوە هەموو پێکەوە گۆئابینەوە یەک خێزان پێک دێنینەوە منم سباستیان هەر لاوێیەمە کۆڵێم نەداوە چونکە بێل هاوڕێمە ئامانجم ئاشتیە یەکسانیە بێلی هاوڕێم کاری ڕزگاریە گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی هەر بە ئامانجم دەگەم من دڵنیامە دەبێ بیزانی ژین بەردەوامە لە هەوڵا بەردەوامم لە شەوانە خەونی منە سەربەست بم لە ژیانە. سبەستیان! منداڵە ئازیزەکان، بێڵ و سبستیان یارمەتی لیزا و ئەدۆلفۆیان دا کاتێک کە کەوتنە ناو بیرەکە، بەڵام بێل و سبستیان ناچار بوون ئەم شارە بەجێ بهێڵن چونکە پۆلیس بەدوایاندا دەگەڕا. بەڵام بابزانین لە چیرۆکی ئەمڕۆماندا چی ڕوادات لەگەڵمان بن با ببینین. دەتەوێ بێیتە خوارەوە؟ باشە وابزانم هیچ گۆشتێک لەم ناوە نییە. پوچی بەم شێوەیە ڕامەکە دوای ون دەبی. تۆ ترسنۆکی باش بزانە تۆ سەگی دەبێ ئازابی. من شەرمەزار بووم چونکە تۆ ترسای لەم پشیلەیە. هێی کوڕەکە ئەو پشیلەیە لەو سەگە ئەترسێ؟ نا یەکێکی ترم هەیە. بەڕاستی ئەو سەگە گەورەیە زۆر نایابە بەڵام ئەم سەگە بچووکە زۆر جوانە پێم بڵێ کوڕەکە لەگەڵ ئەم دوو سەگە جوانە بۆ کوێ ئەڕۆن؟ دەڕۆم بۆ بینینی دایکم. ئۆ ئۆ دایکت. ئەی خوایە لەو هەموو قوتوە. بەڵێ من دکتۆرم ئایا تۆ هیچ دەرمانێکت ناوێ؟ دەرمان؟ ئێمە تەندروستیمان زۆر باشە بەڵێ بەڵێ. لەوانەیە تۆ پێویستت پێ نەبێ. زۆر باشە ئاگاداری خۆت بە کوڕم. زۆر باشە سوپاس. دەنگی ئۆتۆمبیلی پۆلیس ڕەنگە ئەوان بە دوای ئێمەدا بگەڕێن با بڕۆین. لێرەوە بێت خێراکە با لێرە خۆمان حەشار دەین. لە شوێنی خۆتان نەجولێن. ئارام بگرە بێل. دزینی بانک؟ کەواتە تۆ ئەو کەسەی کە پۆلیس بەدوایدا دەگەڕێ؟ باشە بێدەنگ بە هیچ قسەیەک نەکەی سەگە باشە هەرچێکم پێوتی دەبێ بە قسەم بکەی من تۆ وەک بارمتە بەکاردێنم گەر دەتەوێ بە سەلامەتی بمینیتەوە دەبێ بە گوێم بکەی تێگەیشتی؟ ئێمە زۆر لێرە دەمینینەوە تاوەکو پۆلیسەکان دەڕۆن بەڵام من زۆر زۆرم برسیە. ئێستا ئارام بگرە هەر شتێک بتەوێ بخۆی بۆت دەکڕم بەڵام دەبێت چاوەڕێ کەی. بەڕاست؟ بەڵێ پارەیەکی زۆرم هەیە. بەڵام ئەو پارەیەت دزیوە. ئەمەش هەر پارەیە هیچ جیاوازی نییە. دەبێ هیچ ڕێگایەک هەبێ بۆ چوونە دەرەوە؟ دەتوانین ڕابکەین ئەگەر ئەو پەنجەرەی لێ بکەینەوە. ها؟ ئەوە چی دەکەی؟ هیچ ناکەم هیچمان نەدەکرد. تۆ چیتە بێل؟ ها؟ ئۆ نان و پەنیر بەڕاستی زۆر خۆشە دەی با بیخۆین. با بیخۆین دەی. پارچەیەک بۆ تۆ پارچەیەک بۆ تۆش پوچی پارچەیەک بۆ من و پارچەیەک بۆ ئەو گوێ بگرە بیل بڕۆ پەنجەرەکە لێکەوە من قسەی لەگەڵدا دەکەم بۆ ئەوەی سەرقاڵ بێ تێگەیشتی دەی ئێستاش بڕۆ بڕۆ فەرموو ها ئایا ئەوەیان بۆ منە؟ هەموومان برسیمان دەبێ ئەیوانە؟ پیاوچاکان وایان وتووە زۆر سپاس پێم بڵێ تۆ بۆچی ئەم دزیەت کردووە لە بان؟ بێدەنگ بە من چەند جار پێ بڵێم کەوا قسەی نەکەی. ها ها بەڵێ گەورەم. بڕۆن لەم لاوە بگەڕێن. لەم لاوە بگەڕێن دوو دوو پێکەوە لەوانەیە ئەم دزە لەم ناوە بێ هێشتا نەڕۆشتبێ دای دوو دوو بڕۆن. بەسەرچاو گەورەم. ئەم لایە گەڕاوی تۆ؟ نەخێر گەورەم. خێراکە دەی بێل دەی وەرە پوچی بوەستە بەرمدا بەرمدا وەرە تۆ دەتەوێت لێرە ڕابکەیت من ناڵم تۆ لێرە ڕابکەی دەست بە ئازارێکی زۆر دەکەم. فریام کەون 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 تۆ باشی ئەوە چی ڕوویداوە؟ ئەی دڵم پێویستە من چیت بۆ بکەم دەی پێم بڵێ لەسەر من چی پێویستە بۆ تۆ بیکەم دەی پێم بڵێ دەرمان دەرمانەکە تەواو بووە دەرمان دەرمانخانە لێرەوە نزیکە ئێستا چم بۆ دێنێم من ناڵم تۆ بڕۆیت تۆ ڕادەکەی دەزانم مەترسە من ئەگەڕێمەوە. نا نەخێر من باوەڕ بەوە ناکەم. بەڵام. سەگەکە بنێرە. چی؟ من ئەو سەگەم زۆر پێ باشە دەتوانێت دەرمانەکە بێنێ. ئەوە بە ملیوە بکە و بینێرە. نابێت ئەمە بچێت دەبێت سەگە بچووکەکە بچێ باشە دەبێ ئەو بچێت. چی؟ پوچی بنێرە بۆ دەرمانخانە بەڵام ئەوێ پشیلەیەکی لێ پوچی لێ ترسێ. پشیلە؟ پوچی لە پشیلەی گەورە ترسێ. چی؟ سەگ لە پشیلە بترسێ؟ ئەمە ڕاست نییە. بەڵام ئەوە ڕاستەکەیە. دەی خێراکە کات بە فیڕۆ مەدە دەی زوو بڕۆ دەی خێراکە. باشە زۆر باشە پوچی ئەمە ببە بۆ دەرمانخانەکە ئەمە بهێنە دەی خێراکە پوچی لە پشیلەکە مەترسە خێرا بڕۆ دەی خێراکە دەی دەی پوچی دەی نێڵی پۆلیس بتبینێ دەی پوچی دەی دەی بڕۆ مەترسە. دەی بڕۆ پوچی دەی دەی پوچی دەی بڕۆ دەی. توتکە سەگ؟ توتکە سەگ زۆر باشە ها بۆ کوێچی توکە سەگ ها؟ هۆ سەگێکی زۆر سەیرە شتێکی بە ملەوە بوو بەڕاستی سەگەکی سەیرە گەورەم با کاتی خۆمان بە فیڕۆ نەدەین. ڕاست دەکەی با بڕۆین. پوچی زۆر دواکەوت. ئەو سەگە هێشتا نەگەڕاوەتەوە ئەو زۆر زۆر دواکەوت ئێستا چی دەکەی تەنیا سەیری دەرەوە ئەکەم ئەو زۆر زۆر دواکەوت تۆ بۆ کوێ دەچی؟ تەنیا سەیری دەرەوە لە جێگەی خۆت نەجوڵێی پەشیمان دەبیتەوە گەر پۆلیس ئاگادار بکەیتەوە. نیگەران مەبە هەرگیز پێیان ناڵێم. گەر ئێمەش بدۆزنەوە ئەمانگرن. ئەها چی؟ بەڵێ ئێمەش ڕامان کردووە لە فەڕەنسا. تۆ کاری خراپت کردووە؟ نا گەر پۆلیسەکان ئێمەیان دۆزیەوە بێڵ دەکوژن. ها؟ ها؟ تەنها تۆ لە پێناو ئەم سەگە ڕات کردووە؟ نا تەنها ئەمە هۆکارەکە نییە، دەڕۆم بۆ بینینی دایکم. بۆ کوێ؟ سێرە نیڤادا. سێرە نیڤادا؟ وە منیش. تۆ باشی ئارام بگرە. تکایە بەهێز بە ئارام بگرە بەهێز بە دای. پوشی لەم نزیکانە دەگەڕێتەوە دەرمانەکە دێنێ. ئەوە تۆ دووبارە گەڕایتەوە؟ ئۆه ئەوە تۆ چیتە؟ پێدەچێ زۆر لەو پشیلەیە ترسابیت ها؟ ئەی کوا خاوەنەکەت؟ ئارام بە ئارام بە ئێستا دەچم شتێکت بۆ دەهێنم. ها ئەوە تۆ چیتە ها؟ ئەمەیان چییە؟ ئۆه ها؟ ئارام بگرە بەهێز بەدەی هەرگیز خۆت بەدەستەوە مەدە ورت بەرز بێ ئارام بگرە دەی ورت بەهێز بێ بەهێز بە. بێل دەبێ ئێستاکە پوچی چی بەسەرات بێ؟ پوچی تۆ سەرکەوتی تۆ سەرکەوتی بەڵێ تۆ سەرکەوتی ئەمە دەرمانەکەیە ئەیوانە؟ لێرەوە ئێرەوە ئایا تۆ ئێرە گەڕاوی نەخێر با بگەڕێین ئێستاکە تۆ باشی؟ بەڵێ کاتێک کە دەرمانەکە دەخۆم ئازارەکەم نامێنێت زۆر سوپاس سوپاس بۆ تۆ سەگی بچووک زۆر سوپاسی تۆش دەکەم پێم بڵێ تۆ ناوت چییە؟ من ناوم سبەستیانە وە بێل وە پوچی. تۆ وتت دەچم بۆ بینینی دایکم وانە؟ پێم بڵێ دەی ها؟ بەڵێ. ئا بۆ سێرە نیڤادا. تۆ ئەم شوێنە پێ ئەزانی؟ لادێکەی ئێمە نزیک سێرە نیڤادە بوو. ئەم شوێنە شێوەی چۆنە؟ ئەو شوێنە ئاسایی بوو. دایکم و برا بچووکەکەم لەوێ دەژین. بەڵێ، دایکم و برا بچووکەکەم لەوێ دەژین، لە نزیک سێرە نیڤادا. دایکت؟ بەڵێ. تۆ بۆچی لەگەڵ ئەوان ناژی؟ وا دەکەم. بەڵێ، هەر بۆیە من پێویستم بەم پارەیەیە. تۆ دەتوانی پارە کۆ بکەیەوە ئەگەر بە شێوەیەکی باش کار بکەیت. ئەمە پەیوەندی بە تۆ نییە. ها؟ پۆلیسەکان چی پۆلیس ئێستاکە پێڵ دەکوژن من چی بکەم من چی بکەم پێم بڵێ من چی بکەم ها؟ وەرە هەمووی بێنن دەی ئەم دەرگای بکەنەوە دەی بیکەنەوە ئەم دەرگای بکەنەوە ئەم دەرگای بکەنەوە دەی با لێرە ڕاکەین سەرەتا تۆ بڕۆ سباستیان دەی بڕۆ باشە ئەم دەرگای بکەنەوە دەی خێراکە و دەرگای بکەنەوە لێرەوە ڕایان کرد با هەمووان ئاگادار کەینەوە. ئاگداری خۆت بە وەرە با بڕۆین دەی خێراکە دەی باشە. بەیەس بە دەی من ئێستا زۆر باشم نیگەران مەبە بۆ من تۆ بڕۆ ئێستا نەخێر من بە تەنیا ناڕۆم پێکەوە دەڕۆین سەبەستیان باشە با بڕۆین. ئەوان بەرەو ئێرە دێن تۆ نیگەران مەبە. من دەڕۆم کاتێک کە من سەرقاڵیان دەکەم تۆش ڕاکە باشە باشە سباستیان بەڵام تۆ لە پاشان دەستگیر دەکرێی ئەمە نازانی سباستیان تۆ یارمەتی منت دا ئێستاش نۆرەی منە سباستیان باشە نا نا. تۆ وتت دەتوانی کار بکەیت و پارەش پەیدا بکەیت. منیش بە گوێت دەکەم و ئەم کارە دەکەم کاتێک لە بەندیخانە هاتمە دەر. بەڕاست؟ ئاگاداری خۆت بە، سێرە نیڤادە دوورە، بەرەو باشوور بڕۆ. هاوڕێکەم! سڵاوم هەیە بۆ دایکت، بەنیازی دیدار. ئەمە خۆیەتی. بوەستە، بوەستە! دەی ئێستاش خۆت بەدەستەوە دا. ئایا تۆ بە تەنیای؟ بەڵێ گەورەم، بە تەنها ئەم کارەم کردووە. بە هیوای بەختێکی باش هاوڕێکەم. دوور ماکەوە هەموو پێکەوە گۆبینەوە یەک پێک دێنینەوە منێ سباستیان هەر لاوێمە کۆڵێم نەداوە چونکە بێل هاوڕێمە ئامانجم ئاشتیە یەکسانیە.